لەگەڵ بەردەوامیدان بە جەنگ لەلایەن زلهێزەکانەوە و ڕشتنی خوێنی هاوڵاتیانی سڤیل، بەڵام کەمیشتین ئەو کەسانی لە ئازار گەیشتن بە باڵندەیەك ئۆقرەیان لێ هەڵدەگیرێت و ڕۆژ و شەو دەخەنە سەر یەك بۆ دۆزینەوەی چارەسەرێك بۆی. دێژوان سیروان ئەو کچە بچووکەی بە هەڵوێستەی قەزای شارە زوورە کە لێبڕاوانە بۆ دۆزینەوەی تێرەون بۆکەی بۆتە باس و خواسی دانیشتوانی شارۆچکەکەی، چونکە دوای وربوونی تێرەکەی بە پارەی جەژنانەکەی باوکی کەپی داوە هەڵدەستێ بە چاپکردنی نزیکەی سەد ئاگاداری و ماڵ بە ماڵ و بە چاوی پڕ فرمێسکەوە سۆراغی باڵندەون بۆکەی دەکات. دوێکە هەینی سەعات یەك ئەتیهاد تێرەکە لە بان قەفەزەکە بوو، وڵاتی ئەسەی مدی بەڵا هەڵسا ڕۆیشت تێرەکە ئاوا ڕۆیشت چوو بۆ ئەولاتی وڵاتی بامانەمود ئەمان خەوتە بوو دەستکێگریان و تێرەکەم وانە چۆن چوو بۆ کوێری خەی بوو شێتی لێها ئەتیەوە بۆ منڵا ئاگام لێ نەبوو چوو بۆ بازار چوو تەقیمە هەشتا لاپەڕی چاپ کرد و ڕسمیان بەڵا پارەی خۆی بوو ئەپارمدا پێی بۆ جنی جەژن تێڵا دەریاوەتی ئەیدەمە ئەوی نە بەشی بدۆزم ئەتیوەکە جلوشتم ناوێ لەبەرەوەی تەیرە خۆشەوی سەلای من و دەمە خاتی خی گەورە بێ زوانم. خۆ گربوون و ژیان لەگەڵ تەیرەکانیدا کاریگەری لەسەر ڕێڕەوی ژیانی ئەم خێزانە دروست کردووە و وەک باوکی دەڵێت بەهۆی ئەوەی لە خانووی کرێدایە ناتوانێت شوێنی گونجاو بۆ تەیری کچە ژیرەکەی دروست بکات، هەر لەبەر ئەوە بوو دوورکەوتنەوەی باڵندەکانی ئەگەرێکی کراوەیە لەبەردەم ئەم خێزانەدا. من یەکەم جار کە تێرەکەم ون بوو زۆر هەستێکی ناخۆشم هەبوو، هەست مەگەر ئیتر تەواو هیوام لەدەستدا، بەڵام دوایەوەم وتم هەر بێ هەوڵ بدەم، ئەبێ هەوڵ بدەم تێرەکەم دۆزمەوە، چونکە ساڵێک و نیوێ من ئەو تێرەم لەگەڵایە چۆن ئەبێ خەمی نەخۆم، هەموو کەسێ بێ مرۆڤایەتیش بزانێ تێرەکەم بۆ ئەوەی تێرەکە بدۆزمەوە ئاگاداریەکم بڵاو کردەوە. لەو ئاگادارەیە نووسیم هەر کەسێک ئەو تێری منی بینیوە با بۆم بگەڕێنێتەوە خەڵاتێکی پێشکەشەکەم. خەڵاتەکەش ئەوە بوو باوکم بڕە پارەی یا پێم بۆ ئەوەی بۆ جلی جەژن تەرخانیکەم، بەڵام لەبەرەوەی من تێرەکەم بەلاوگرنگە هەتا جلی جەژن. جلی جەژن هەر بەلام و گرین نییە، چکە من خۆشەویستی تێرەکەم هەموو شتێکی لەبیر بردمەوە، بەلام وا بوو سیێزارەکەم بدەم بەس تێرەکەم بگەڕێتەوە. ئەوە بۆ من هەموو شتێک بوو کە تێرەکەم زۆر گەڕام بەڵام هەلێک کەس گاڵتەی لێ، چونکە ئەیان سێهزار بدە هەر لە بازار زۆرە، بەڵام هەموو شتێ پارە ناکرێ، هەموو کەسێ وا ئەزانێ بە پارە هەموو شتێک ئەکرێ. من هەوڵم یا زۆرم بڵاو کردەوە ئاگاداری بۆ دەتوانیم تێرەکەم دۆزمەوە. بەدەمەوە نەهاتنی وەک پێویستی هاوڵاتیان و دانیشتوانی قەزای شارە زوور بۆ داواکاریەکەی دێژوان و خانەوادەکەی هێندەی تر بارگرانی دەرونی بۆ سەر دێژوان و باوک و کەس و کارەکەی دروست کرد، چونکە لە باتی ئەوەی هەوڵ و سۆراغێ بۆ تەیرەکەی دێژوان بکەن زیاتر بە بابەتێکی لاوەکی و ناپێویست و ناگرنگ وەسفیان دەکرد. وشیار محەممەد تایبەت بە پەیامی ڕۆژ شارە زوور.